لە پرۆسەیەکی شەفافدا. ئەمڕۆ لە شارەدەی ڕزگاری سەر بە باژێری کەلاری ناوەندی دارەی کرمیان هەژدە پاچەزەوی بە ڕووبەری 200 مەتر بەسەر هەژدە کەمەندامی سەنگەردا دابشکرا. لە ساڵی 2006 لەمانی هەشتا بە برارێکی ئەنجومەنی وەزیران زەوی ڕاگرتن لە هەموو شار و شارژەکانی هەرێمی کوردستان ڕاگیراوە، بەڵام لێتان نەشاینەوە یعنی قەراری تایبەت هەبووە دراوە. بۆ نمونە ئێستا ئێمە لە ڕزگاری من 4 ساڵ و 8 مانگە لێرەم، نزیکەی 700 پاچەزەویم تەوزیع کردووە لێرە بەسەر کەسوکاری شەهید و ئەنفانە، بەسەر تالاسیما و کەماندامانی سەنگەر و لەگەڵ هەنێ چونوتۆژی تراوەکو پێشمەرگە و معاونتوبی و ئەوانە. کەماندامانی سەنگەر سواسی حکوومەتی هەرێمی کوردستان دەکەن کە لە بەرامبەر بەخشینی جەستەیاندا حکوومەت وەفای هەیە بۆیان و زەویان بەسەردادا بەش دەکا. هاوکات بەرپرسێکی کەماندامانی سەنگەریش ئاشکرای دەکا کە لە باشێری کەلاری ناوەندی داری گرمیان زەوی فراسکراو لە بەردەستانە بووە، بۆیە لە شارەدەی ڕزگاری زەویان بەسەردا دابش دەکرێت. ئێمە وەکو هاوڕێیانی حیزب لە میحوری حیزبی شیووعی کوردستان لە میحوری کەرکووکۆ بەشداریمان کرد لە دووی چواری 2003. ئێمە لە چیای سمایل بەگیان لوێنە بریندار بین و دەستخۆشی لەم بەڕێزانوەکەم کە هەوڵ و تێکۆشانێکیان کردووە کە وا ئێمە ئیمڕۆ ئەو پاشە عەزەمان پێ بدەن. ترمە وەکو هەروەکو وەفایەگەی ناخۆ خۆ دەزانی جەسەی گیانی ئینسانوە پاشە زەویەک نە دوایی تێو نەتەواویژە بێواایە، ئیتر ئەمەش وەکو وەفایەکە و ئێمەش سوپاسیانەکەی. لەبەرەوەی شارەوانی کەلار زەوی ئیفرازیان نییە بیدەن بە کەماندامانی سەنگەر، ئاگامان لەوە هەیە ئەمەی کە لە ڕزگاری وەریگرتووە لە سنووی ڕزگاریایە. کەماندامانی سەنگەر ئەو پێشمەرگانن کە لە کەناری مەرگ گەڕاونەتەوە. پاش ساڵانێک چاوەڕوانی بۆ وەرگرتنی پاچە زەویەک ئەمڕۆ زەویان پێدەدرێت. بەڵام ئایا ئەو قەیرانە سەختە دارایی کە لە ماوەی 2 ساڵی ڕابردوودا بەرۆشی ئەوانی گرتبوو هاوشێوەی تاکەکانی دیکەی کۆمەڵگە وایان لێ ناکا زەویەکانیان هەرزان فرۆش بکەن؟ بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.